زۆرمان 20 مانە عقلێکی سەلیم و تەندروست لە جسمێکی تەندروستایە. وە لەگەڵ پێشکەوتنی تەکنۆلۆژیای ڕۆژە زۆرتر و زۆرتر هەست بە پێویستی وەرزش لە جێمەکان یا لە دەرۆی جێمۆ هەست ئەکرێ. جا ئێمە چی بکەین؟ ئایا تەندروستی بەس بە وەرزشە یا ئۆپشنی تری لەگەڵایە؟ تەندروستی خۆمان ئەتوانین بڵین لە مارکێت و سەلاجەکانەوە دەست پێ ئەکا. چی ئەکڕین، چی ئەبینۆ لە ماڵەوە، چی دروستەکەین پێی؟ لەگەڵ ئەوەشا وەرزشەکان چە لە هۆڵ بێ، چە لە دەرەوی هۆڵ بێ، چە بە گروپی بێ، چە بە تاکو لە ماڵەوە ئەنجام بدرێ وەرزشەکان. جا ئەگەر سەیری جیلی کۆنی منداڵی خۆمان بکەین و جیلی تازەکانیش بکەین، سەیرەکەین لاپتۆپ هاتووە، ئایپاد هاتووە، منداڵەکانمان پێشتر ئەڕۆشنە ناو کۆڵان، جموجوڵێکی زۆریان هەبوو، بەڵام ئێستا نەهاتەوە ئەبینن، نە لەناو کۆمەلگا وەرزشێکی کۆمەڵی و گروپی ئەکەن، بەس لە ماڵەوە مۆبایلێ بەدەستیانەوە بگرە. ئەمە زۆر کێشە بۆ داهاتوویان دروست بکە، چ لە بواری پاسچەریانە، چە لە بواری سیخە بەخۆبوونیانە، چە لە بواری تەندروستیانە. ئەمڕۆ ئەبێ سەرمایەی خۆمان کە منداڵەکانمانن و تەندروستی داهاتوویان، سەرمایەی داهاتوویانە، ئەبێ ئیشی تیا بکەین، بیکەین بە کەلتورێ، خۆمان تێپەڕین، کێشەی نییە. با منداڵەکانمان لەخۆشمانەوە کێشە نییە، دەست پێ بکەین، بە گروپی بێ، بە عائلەی بێ، هەفتەی جارێکیش مەجال هەبووە ناتوانین لە جیما بەشداریکەین، دەستی منداڵەکان و خێزانتان بگرن، بڕۆن لە پارکێکا بۆ نیو سەعاتیش بۆ یاری بکەن، بۆ شتان بکرا لە جێم ببێ زۆر باش.